دەدەی یڵە ئەی دەدەی نوکتەیەکی خۆشمان بۆ بکێنەوە جۆ بگرن ئەوە کوڕێکی ڕەفیقمی نایگاگە حەمەی جۆ بگرن و پێ بکەن بەشکم کردێنادا 12 شەو تەلەفۆنی بۆ کردو مەڵە فەرج فریام کەوت دزاتۆتە سەربات ئێوتم ڕۆڵە بەم 12 شەو تێرەوە چیان دزیوە وەڵا سوکانی سیارەکەیان کە چوم سیرەکەم لێ ئەمەنگی خواردۆتەوە ئەمەنگی خواردێتەوە لە باتی لە پێش سوار بێ لە دواوە سوار بابا نا جوزی کەینێ خۆمە ڕامبۆ نییە ڕۆڵ خۆ دانیشگار بۆ بکە ئەوە کوڕێکی ڕەفیقمە بوو قەساب بوو قەسابەکە زۆر بە قووەتەمە بەخوا سەجاری بۆ گێڕامەوە خۆم بیرم تۆتە وەڵاوتی کابراوتی کاکە مەڕێکی چاکم بۆ بکڕە ئاتی وەڵام منیش مەڕم بۆ کڕی بۆم بر بۆ ماڵە وتی بە ساقی چاوم گۆشتەکەی بازێکم بۆ دانە بۆ تکە وتی بازیشم بۆ دانە بۆ قۆزی و ئەم شتانە بازیشیشی لە بۆ بەبەکەی تی بۆ قیمە بۆ شفتە وتی جگەرەکەشی خۆمانەی خۆ 30 سپڵوشتەکەش بۆ پشیلەکە وتی پێستەکەشی لە ناو مەبە بۆمان بکە بە ئەیکین دوای فەتێ چاکێکین و یەکین بە قەمسەڵێ دەبەرێکین وتی سەرروپێکەشم بۆ چاک وتی باشە ئەوەشم بۆ چاکرد تی وەڵام مەڕەکە لە عیبەتا کەوتە قسە وتی ئەی بۆ حیوارەکانی من و کاڵم با ناخیتە سەر مۆبایلەکە دوای ئەوەش مناڵەکە لەوێ ڕێت بوو پەرداخی شکان دەخەوەستای ئەوە باع بە پێ بکەن میوانە تۆ ئەڵێم عوسمانە مناڵانە جۆزەکەیانە دەرهێناوی وەڵا ڕۆڵە بۆ پێ ناگەن بەخۆ نوکتەکانی زۆر دەرەجەیەک منەم نوکتانم لە بەعزە شوێنێکی جێڕاوە تۆ هەر پچڕاوە میزیان کردو بە خۆیانە بەڵام ئەمانە پێکەنینیان نایە لەواچێ پێم ڕابێرن حەدیان چییە؟ هەستم چی لەم ژوورەیە بیێمە بەرشەق؟ ناوەڵا دوای دوو شەق بەر منی ژەکرد ئەوە مەکە کاکە لەوێ کێش ئەقنانە بوو بێ بەسە زۆرە بەمان فەرش ڕامە بێرن تا تۆ پێن مەستان پێەکەم بەس گوێ لە نوکتەکانی بڵێ برامان بگرە بزانم چەند کۆمی نوکتەی وای بەس بلە شتی قۆڵ بگێری پێم بدەمتە شتی قۆڵ قۆڵ یەڵە دەی منەڵم لەوێ ببرێتەوە ئادی بزانم دەی بابووی سافکە ئەڵێ کابرای بەعکسەوە خەوتوێنە خەبەری بووە خەڵک بخەوێت چۆن بەعکسەوە خەبەری ئەڵێ مامۆستا لە تەلەبەکەی پرسی تا پێنجم بۆ بژمێرە وتی 1 2 3 5 تێ کوا چوارەم تێڵان ڕیا خواردی ناتوانم ناتوانم ئەڵێ مەسئولێ بۆ ماڕاستۆم کەس نەوێرە یەکەم بێ کوڕەکەم مەسئولی ئێستا چۆن نەچێ بۆ ماراسۆنە و لە پێشی وەنەوشایە و ڕاکە بۆ پارە و بۆ مانسەب کوڕم مامفەرز ڕەجال لێکم دار و دیوار گوێ هەیە کاکە هینی شەقمان پێوەنێ ڕەجال لێکم باسی هێشتا نەمەکە باوکم بە قورعان باوکم بەرگی دوو شەق